زۆر چاکە بەڕێزان خۆشەویستان، سێبارە و شەشبارە بەخێر بێنەوە سەر سەر و سەرچاوان. جا ئازیزان خۆشەویستان، ئێستا ئێمە کاتێکەوە هەڵسان بە دروستکردنی پاسێکی ناسک و نازداری دەرەجەی یەک، ئایا ئێمە چۆن بتوانین ئیستفادە لەو پاسە بکەین؟ ئایا ئەو پاسە چی پێ دەکرێت، چی پێ ناکرێت؟ ئێمە کە پاس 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 بەخۆی پاسە پاسە، بەس لەسەر زمان قورس دەبیتن. جا بەم شێوەیە ئێمە ئەڕۆینە دوای. کات خۆی ئەمە لە سەردەمی گرانیەکەی بەرمیلەچیان دووتایان تێدێخست و لە دوور لە ڕووی ئێوە کەر و عارەبانەیەک ڕاگی کێشا و نەفتیان دەفرۆشت، نەفت نەفت یاڵا نەفت نەفت، بەو شێوەیە دەڕۆیشتون دەهاتن. ئیدی ئەمن منداڵ بم لە کۆڵانێک گەمەم دەکرد، ڕۆژێک نەفت فرۆشەک هات، چونچێ نەفت ئێستا لە 2021 نوێ تا ئێستا خەرک بێ نەفتە و لە وڵاتێکی پڕ نەفت. جا ئازیزان لەوێن دەرێ لە کۆڵانەی کابرا هەردێک یەڵا نێف یەڵا نێف یەڵا نێف یەڵا نێف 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 نێف، دەتگۆ دەرێ یەڵا لێف یان نێف. وەڵا محاجێش گوتی کاکە ئەوە چییە تو یەڵا نێف یەڵا نێفت گرتوتەوە؟ تو نەفتی دەفرۆشیان لێفی دەفرۆشی، نێف چییە؟ گۆتی حاجی وەرە لە جێی من لە سپەینێ تا ئێوارێ برێ یەڵا نەفت یەڵا نەفت یەڵا نەفت، بزانە ددان لە دەوت دەمینێتن. کاکە من لە سپێن تا ئێوارێ ئاوار دەکەم، دەبی لەوە خۆم سوچی کەمەوە. جا ئێستا ئێمەش لەوانەیە داهات برێن یەڵا پاس پاس پاس، ئەوە قچەک لەوانە زمانمان دەرپەڕی، زمانمان کوم بیتن، دوای چێ دەدرویتەوە. جا دەرێن پاس پاس. زۆر زۆر okay بەڕێزان خۆشەویستان، ئێستا ئێمە پاسمان دروست کرد. ئایا چ سوود و قازانجێک لەو پاسە بکەین؟ چۆن ئەو پاسە بەکاربێنین؟ کاتێک کەوا تۆ کلیک لەسەر پاس دەکەی، ئەو پاسێک کەوا تۆ دادڕشتووە، ئەو شکل و شێوەی کەوا تۆ دادڕشتووە، بە هەر شێوەیەک لە شێوەکان، دەتوانی چەند گۆڕانکارییەک لێرە ئەنجام بدەیت لە بەشی option ات لە لای سەرەوە، وەروا دەشتوانی چەند جۆڕانکارییەکی تر لە لای خوارەوە ئەنجام بدەیت. نمونە. تۆ کاتێک کەوا پاسەکە داڕێژت دەتوانی لێروکانە ئەو پاسەی کەوا دروست کردووە یەکسەر بیکەیە چێ؟ selection selection لێتدا یەکسەر ئەو پاسەی کەوا تۆ برێن لێرە دروستت کردووە selection ت داگرت، okay بکە okay بکە، یەکسەر ئەو پاسە دەبێتە چێ؟ selection selection. کەواتە تۆ دەتوانی لە ڕێگەی path لەگەر selection، یانی سوود لە path وەربگری بۆ selection. لۆ لۆ لەبەر چێ path لەوانەیە خۆشتر بی لە هەندێک حاڵەتدا؟ لەبەر ئەوەی کاتێک کە تۆ دەتەوێت شتێک select بکەی curve ت نییە بە curve ئەوها بیسوڕێنیتەوە ها، بەڵام لە ڕێگەی path دەتوانی بە خۆت بە curve دروست بکەی. نمونە شتێکە پێویستی بە چەمانەوە هەیە، ئەوها بەو شێوەیە بۆی دەڕۆی بۆی دێی. نازانم بۆ ئەو خەتانەی بنەوە ئێستا ئەوە لاچی کردێت چییە بە جوانی نیشان ناداتن. بە control Z لێ بدەین پاسێکی نوێ دروست بکەین، پیشان دەدا. لای من وایە، لاین گۆلەوانەیەوە نەبێ. بەم شێوەیە تۆ برێن بتەوێ شتێک ئەوها لە دوی بڕۆی select ی بکەی، ئەها بەم شێوەیە دوای curve ەکان دروست بکەیەوە. تاقەتم نیە ئێستا بچم وێنەیەک بینم بە عملی بیکەین. یەکسەر دەیکەی selection ە ها، curve ەکانیش لەگەڵی، curve ەکانیش لەگەڵی بوویتە چێ؟ بوویتە selection بەو شکل و شێوەیەی کەوا ئێستا ئێمە لێرەمان هەیە. کەواتە یەکەم سوود و قانجازی path ئەوەیە تۆ دەتوانی بیکەیتە چێ؟ selection. دووەمیان کاتێک کە پاسەکە کێشاوە لەسەری دەتوانی بیکەیە mask mask. بەخوای بزانم تووشی وێنەیەک هەر دەبین. با ئێستا ڕای بگرم وێنەیەک بێنم لەسەری تەحت تاقی بکەینەوە. جا بەڕێزان خۆشەویستان، کاتێک کەوا تۆ بڵێن شکل و شێوەیەک تێ ئێستا بۆ نمونە بمانێ ئەو anchor ە دووبارە دەربینینەوە، ئەو anchor ی پێ دەگوترێتن ئەوەی کەشتی دووبارە بە path دەری بێنینەوە، تۆ دەتوانی بڵین هێدی هێدی لەسەر خۆ لێرە لەگەڵی بڕۆی و بەم شێوە curve ەکان دروست بکەی و ها بینەوە بەردەی بۆ بکەی و بە شێوەیەک لە شێوەکان حازریکەی alt ی دابگری، ئەمە بشچێنیەوە تۆزێک تەوازنەکەی تێک بدەی لێرە بینی بیبەی. ئێستا ئێمە تۆزێک خۆمان مشاوەش بکەین لەم بینانەی ئێرەکەوە هەیە. نمونە بیکەینەوە پی تۆ چی بکەی لە ڕێگەی بڵێن path ئەوانە هەمووی چا بکەی و وەروە بە شێوەیەک لە شکلەکان بە شکلێک لە شێوەکان کێشانێکی بۆ ئەنجام دەی. با ئێمە تەواوی نەکەین لەبەر ئەوەی تەمەن وا دیارە بەو دیدارە ڕاناگا، کاتەکەمان بەو دیدارە ڕاناگا. بینە ئێرە ئینجا لێرەش بیێنین بەم شێوەیە. ئێستا تۆ بڵێین بە تەواوی anchor ەکەدا دەڕۆی هێدی هێدی، وەکو ئێمە بە پەلە بۆی ناچی، هەتاوەکو بڵێن بە شێوەیەک لە شێوەکان چی لێ دەکەی؟ تەواوی دەکەی تا حدێکی باش تەواوی دەکەی. با بێرێ بگەین بزانین چ ڕوودەدا. ئێ ئێستا تۆ یەکسەر دەتوانی ئێرە بکەیە selection، دەشتوانی بیکەیە mask بیکەیە ماسک. مادام لەسەر وێنەکە ئیش دەکەی یەکسەر چی لێ بکەی؟ بیکەیە ماسک، بەس ئەو بەشێکەوە تۆ دەتەوێتن بیهێڵتەوە ئەوەی تر. هەمووی لاببە ئەوەی تر هەمووی لاببە بەم شێوەیە تۆ دەتوانی mask یش دروست بکەی و هەروەها ئەو shape ە یان بڵێن ئەو ئەو بڵێن ئەو چێ ئەو path ەی کەوا تۆ کێشاوتە دەتوانانی یەکسەر بیکێ shape ها کردتە چێ shape مادام بۆ shape یەکسەر دەبێتە layer ێکی سەربەخۆ کەواتە تۆ دەتوانی بیێنی لەو لایە ئەم دانەیە بەم شێوەیە دابنێی ئەم دانەیە بەم شێوەیە دابنێ دوایە دووبارە بڵێن بێتەوە سەر بێتەوە سەر path ەکەت هەر ماوە لە شوێنی خۆی دووبارە ئەمەش بکەیە چێ بێوە سەر pen tool لەوێ تاوەکو ئانی سەر active بی دووبارە ئەمەش بکەیەوە shape کە کردتەوە shape مادام چۆ بابی shape وەرە لێرە ئەوە بکەوە shape یەکسەر دەتوانی بڵێن گۆڕانکاری لە چدا بکەی لە ئیتاڕەکەیدا بکەی وەروە دەتوانی ناوەخنەکەشی پڕکەیەوە fill ەکەشی پڕکەیەوە بە شتێکی تر ئینجا بیێنی ئەمەش بگوازیەوە لە شوێنێکی ترا بنێی. ڕۆژێک لە ڕۆژان لە شوێنێکی تر لە جێگایەکی تر لە ناو ئێرە پێویستت بە path بوو چیە path انە هەر دەمینێ لێرە تاوەکو پڕۆژەیە کراویتەوە دووبارە دەتوانی کلیک لەسەر path ەکە بکەیتەوە هەر ما بۆیە دەرێم path شتێکی وەهمیە لە زهن و مێشک و فکر و بیر و هۆشی تۆدا خۆی حەشار داوە هەتاوەکو لەو شوێنێکەوە ئیشت پێ دەبێت و بە کاری دەیەنی بە شێوازێک لە ڕێگایە جیاوازەکانی نێو دنیای گرافیک و دیزاین. جا خۆشەویستان ئەمە سوودەکانی path بوو لێرە برێن توانیمان چەند shape ێک دروست بکەین لە لای سەرەوە کاتێک لە باری path دای دەتوانانی ئەو گۆڕانکاریانە ببینی بینەوە سەر خودی path بینەوە سەر خودی path با ئەو shape انەش ڕەشکەینەوە ئەو shape انەش ڕەش بکەینەوە و هەروەها تۆ ئەگەر بتەوێ گۆڕانکارییەکی تازە لە path ەکەی خۆتدا بکەی ئالە بەشەی خوارەوە دەبینی path ەکەت لەسەر چیە لەسەر background ە بۆیە دەتوانی تۆ بێی ئەم دوگمەیە دابگری ئەم دوگمەیە پێت دەڵێ تێ ڕەنگی ڕەنگی بڵێن ڕەنگی foreground ەکە چ بێتن بەم شێوەیە path ەکەت بۆ پڕ دەکاتەوە نمونە تۆ کلیکت لەسەری کرد ئێستا بڵێن foreground ی مە ڕەنگی ڕەشە یەکسەر path ەکەی بە ڕەنگی ڕەش پڕ کردەوە بەڵام لەسەر خودی background ەکە داینە بۆیە control Z ێک لێ بدەین layer ێکی نوێ بکەینەوە ڕەنگی foreground ی دەتوانی بکەیە ڕەنگێکی تر بڵین ئەو جارە لەسەر path ەکەی سێگۆشە ئەم fill ە دابگری ئەوە یەکسەر ڕەنگی چێ ڕەنگی ئەو path ێکەوە هەت بوو بەکارت هێنا کردتە شکلێک شێوەیەک و بۆ layer ێکی سەربەخۆش بۆی دەتوانی هاتوچۆشی ببورن هاتوچۆشی پێ بکەی بیگوازیتەوە لە شێوەیەک لە شوێنەکان لە جێگایەک لە جێگایەکان دایبنێی وەروە ئەو جارە ئەگەر ویستت path ێکی تر شکلێکی تر لەمە وەربگریەوە دووبارە بە کلیک بکەین تاوە سابت کە دیسان layer ێکی نوێ بکەوە تاوەکو لەسەر ئەو layer ە خەزن نەبێ layer ێکی سەربەخۆ دووبارە ئەم path ە ڕەنگی foreground بگۆڕە ئەو جارە بیکە بڵێن شین دووبارە ئەمە دابگرە یەکسەر دانەیەکی تریشی بۆ دروست کردی لەسەر خودی layer ێکی تر ئەویش دەتوانی بە هەموو شێوەیەک بیێنی و بیبەی و وەروە بە شێوازی layer ە بە شێوازی پیکسڵ بۆتی کردوتەوە لە شێوازی shape نییە shape دەچێتە بابی vector بەس ئەوە شێوازی پیکسڵاتێکە کەوا تۆ شکل شێوت بۆ کێشەوە نمونە بینە سەر ئەم دانەیە layer ێکیش بۆ ئەمە بکەینەوە ڕەنگی foreground بگۆڕین بیکەینە ڕەنگێکی تر ئەو جارە یەکسەر fill ەکە لێ بدەین ئەوە دەبینی بۆت پڕ دەکاتەوە بەو شکل و شێوەی کەواتوەتە path ەکەش هەر دەمینێ بەڵام کاتێک کلیک لێرە دەکەی دەبینی وەهمیە و لەناو پرۆژەکەمان ئێستا ئەوە پرۆژەی ئەسلی ئێمەیە کەوا برین لە چوار layer پێکاتوە ئەمانەش کاتێک کە لە بەشی panel ەکان دێتە سەری path ە کەواتە path ە شتێکی وەهمی دەتوانی بەم شکل و شێوازە ئیستیفادەی لێ بکەی. با ئەمە لا بەین بێنینە ئێرە layer ەکی نوێ بکەینەوە layer ەکی نوێ بکەینەوە تاوەکو لەسەر layer ەکە خودی path ەکە خەزم بێت توان لەسەر ئەو layer انەش کلیکت کردبێ ئەو path ە شتێک لێ بکەی دەچێتە گەر ئەو layer ە دەچێتە گەر ئەو layer ە بەڵام با ئێمە حەزمان لە شتی ئەوەیەکەوە جیاواز بێتن و وەروە سەر بە خۆی خۆی لە دەست نەدابێ بۆیە با layer ەکی نوێ بکەینەوە دێیتە سەر ئەوەی دووەمیان کاتێکەوە برێن brush tool ەکەی تۆ brush tool ەکەی تۆ چ ڕەنگێک بووە چ شکلێک بووە چ شێوەیەک بووە ئیتاڕی ئەو path ە دەبێتە چێ دەبێتە brush tool ئاخر جار کە من ئیشم لەسەر brush tool کردیە بزانین چ بووە با لە خۆڕا کلیچێک بکەین. دەبین ئاخی جار کەوا من ئیشم لەسەر brush tool کردووە بەم شکل و شێوازە بووە با بینەوە سەر brush tool دەبین brush ەکەمان دەبینین کەوا کلیک دەکەین فعلەن بەو شکل و شێوازە بووە لۆیە پێش ئەوەی تۆ کلیک لەسەر icon ی stroke by brush tool بکەی بڕۆ brush ەکەی خۆت ڕێک بێخە brush ەکەی خۆت ڕێک بێخە نمونە بێ کلیکی لای ڕاست لێرە بکەی دەتوانی برین size ەکەی کەم کەیەوە گچکە کەیەوە دووەمیان تۆ دەتوانی لێرکانە بی ڕەنگێک یان شکلێکی جیاواز. هەڵبژێری بە شێوەیەک لە شێوەکان نمونە ئێستا بمانەوێ brush tool ەکەی خۆمان بکەینە چێ بیکەینە ئەو ئەستێرەی کەوا لێرە هەیە دەتوانین لێرە ڕەنگەکەشی دیاری بکەین بڵێن بیکەینە شین بەم شێوە لە بۆمان بکاتن کاتێک کەوا تۆ لە باری path دای وەرەوە سەر بەرەوە سەر pen tool لە باری path دای نێ سەر pen tool یش چونچێ panel ی path ەر ئیش دەکە یەکسەر کە brush دادەگری ئاخی جار دینیت بینیتان بە چاوی خۆتان بینیتان ئێوە بە چاوی خۆتان لەگەر من بینیتان حاشای لێ مەکەن بەڕاستی ئێوە بۆچی حاشا لە مۆزوع دەکەن بۆیە کە دادەگری یەکسەر ئەو شکل و شێوەی کەوا ئێمە دامان نابوو بەو شکل و شێوەیە بڵێن brush ەکەی کێشاوە بەو ڕەنگەی بەو ئەوەی کەوا کلیتێ stroke ێکی تۆخ لێرە دایناوە با control ئەو Z ێک لێ بدەین بینەوە سەر brush tool بڵێن بینەوە سەر brush tool کاتێکەوە تۆ بڵێن لە باری brush tool ای دەتوانین دەستکاری تریشی بکەی. یان تۆ دەتوانی بڵێین بیتە سەر setting ی brush tool لەوێندەر ئێستا مە بینە سەر برێن panel ی brush لەوێندەرێ بچینە سەر setting ەکەی بمانەوێ برێن شکل و شێوەیەکی تر هەڵبژێرین دنیایە گۆڕانکاری لێرە ئەنجام دەدرێ بەس بمانەوێ spacing ی بینی brush ەکە زیاتر بکەین تاوەکو ئەستێرەکان بەم شێوەیە بێتن دانە دانە بەم شێوەیە بەدیار کەوێ ئەوە دەستکاری setting ی brush tool مان کرد برین ئەو جارە کاتێک کەوا ئێمە brush دادەگرین دەبینین بەو شکل و شێوەی spacing مان زیاد کردووە لە لە چێ لە setting ی brush tool ی هەروەکو بینیتان spacing ەکەمان زیاتر کرد توانین تۆزێک کەمتری بکەینەوە با دووبارە بڵێین ئەم slide ە قەپات کەین brush tool دابگرینەوە. دەبینین تێکەڵاوییەکی بەم شێوەمان بۆ دروست دەکات، shape ێکی بەو شێوەمان بۆ دروست دەکاتن لە ڕێگەی ئیتاڕی brush tool، دەتوانی دانەیەکی تریشی لێ دروست بکەی هەروەکو پێشترێ ئاماژەمان پێدا، دووبارە دەبێت دەستکاری setting ی بکەی پێش ئەوەی گۆڕانکارییەکان ئەنجام بدەی، با بیکەینەوە چێ بیکەینە brush tool تاوەکو ئێرە active بێ. بەم شێوەیە ئێستا ئێمە لەباری brush داین و هەروەها کاتێک کە ئەمە دادەگرین دەبینین بەم شکل و شێوەیە شێوازی زۆر سەیر و سەمەرەت بۆ ئەنجامدا ئەومە لەسەر هەمان چ بوو لەسەر هەر هەمان layer بوو بۆیە لەسەروی update ی کردەوە ئەو path ێکەوە ئێمە وستمان وەروە شتێکی تر هەیە لێرە کاتێکەوە تۆ path ێکی نوێ دروست دەکەی و خزنیشت کردووە دەتوانێت وەکو وتمان یەکسەر بیکێتێ selection. یەکسەر تۆ دەتوانی ئەو path ەی خۆت بکەیە selection بۆیە بەم شێوە یەکسەر وەکو پێشترش ئاماژەم پێدا چ لای سەرەوە کە لە باری pen tool دای کاتێکەوە تۆ لە باری چدای لە باری pen tool دای لە لای سەرەوە کاتێک کرمان selection ئەمەش هەر وەکو خۆیتی دەبتە selection وەروە شتێکی تر هەیە کە چۆن ئەم path ە دووبارە بکەینەوە path لێرە لە ڕێگەی ئەو دوگمەیە selection یش دەبێتەوە path selection یش دەبێتەوە path چۆن چۆنی با لەمەش تێ بگەین بە شێوەیەک لە شتەکان نمونە تۆ لە ڕێگەی lasso tool لە ڕێگەی lasso tool بڵێین شکلێک شێوەیەکت کێشاوە شکل و شێوەیەکت کێشاوە بەم شێوەیە یەکسەر وەرە panel ی path ەکان لەوێن دەرێ ئەو دوگمەیە دابگرە یەکسەر دەتوانانی ئەو شکل شێوەیە بکەیتە path و وەروە بکەیتە pen tool و ئینجا بێی بڵێین گۆڕانکاریەکانی خۆت لێرە ئەنجام بدەی ئەمە ببورن با control Z ێک لێ بدەین گۆڕانکاریەکان خۆت با لە ڕێگەی ئەمە کۆنتترۆل لە ڕێگەی وەک ناوی چیە کۆنتترۆل ئەم pen tool ە ئەمە active بکەین اینجا بە کۆنتترۆل بینی بیبەی وەروە دەتوانی ئاڵدا بگری بەی زاندڵەکان دەستکاری بکەی بەی زاندڵی نەبوو بۆی دروست بکەی بەم شێوەیە و دووبارە دەتوانی بیکەیتەوە چێ selection دووبارە دەتوانین لە ڕێگەی ئێرە بیکەیتەوە چێ selection ئەمەش جۆرێکی تر بوو بڵێین لە مەعلومات دەتوانی path ی بکەیە selection وەروە دەتوانین selection یش بکەیتە چێ control D لێ بدەین بە ئەمە بڕۆ بکەیتە selection وەروە ئەمەشیان ئەو دوگمەی ئێرە دەتوانی ئەو path ەی کەوا تۆ هەتا نمونە گوتمان بیکەینە چێ بیکەینە ماسک بیکەینە ماسک وەکو ماسک بەکاری بێنین ئێستا لێرە وەکو لێرە نوێ کردیوە کردیە ماسک ئەمە زیاتر بۆ ئەوەیە کاتێکەوە تۆ بڵێن لە دەوری شکل و شێوەیەک لە دەوری شکل وشی تازە پێش وەختە باسمان کرد path ێکت دروست کردو یەکسەر بیکەی ماسک باسی ماسکیشمان کردووە لە شوێنی خۆی کە سوود و قانزازی چییە و ئەمەشیان بۆ کردنەوەی path ێکی نوێ path ێکی نوێ بکەیتەوە ئینجا هەڵستی بە گۆڕانکاریەکانی خۆت ئێستا من لێرە تۆزێک لاچی هەیە باش ئیش ناکەم. یەکسەر خەزن دەبێتن لەسەر ئەو path ە نوێیە وەروە ئەمەشیان بۆ سڕینەوەی path ە. ئەمە بڵێن زیاتر ئەو دەنگ و خواس و شتانە بوو کە برێن لە path ئیش پێ دەکرێت. شتێکی ترمان هەیە دەمەوێت لێرە باسی بکەم بۆ ئێوەی بەڕێز و زێدە خۆشەویست لەبەر ئەوەی ئێستا ئێوە هاتوینە دنیای graphic design و ئەوانە.